سڵاوتان لێ بێ هاوڕێیان خۆشحاڵم کە لەم ڤیدیۆیەدا هاتمە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست کامێرەی چاودێری لە هەموو شوێنێک بڵاو بۆتەوە هێندێک جار هەندێک دیمەنی سەرنجڕاکێش و سەیر ئەبینین کە ئەقڵ قبوڵی ناکات و لەمەی کە دێت هێندێک لەو دیمەنانەتان نیشان ئەدەین کە بێگومان سەرتان دەسوڕمێنێ بەڵام سەرەتا وەکو چاکەیەک بۆ ماندووبوونمان نەک فرمانێک پشتگیریمان بکەن بە ڵایک کردنی ڤیدیۆکە وە لە بیریشتان نەچێت بۆ بینینی بابەتی زیاتر لە کەناڵەکەمان ئەوە هەرێستا subscribe ی کەناڵەکەمان بکەن و زەنگۆڵەی تەنیشتی subscribe ەکەش چاڵاک بکەن فەرمونون ئێستاش با دەست بە ڤیدیۆکەمان بکەین. بەم پزیشکە دەست پێ ئەکەین کە ویستی گاڵتە لەگەڵ ئەو پەرستارە بکات کە کاری لەگەڵ ئەکات کە لە وێنەکەدا دەرکەوتووە پارچەیەکی لاستیکی ڕاکێشێکە بەدەستیەوە بووە تا لە پەرستارەکە بدات بەڵام فێڵەکە بەسەر خۆیدا جێبەجێ ئەبێ و ئەدا لە دەم و چاوی خۆی. هەرچەندە ئەم فێنککەرەوە ئەلیکترۆنیانەی کە دروستکراوی کۆمپانیای ئەپڵن نرخەکەی 11 هەزار دۆلارە، بەڵام ئەم کارمەندە گوێی بەوە نەئەدا کە لە کامێرای دانراوی ماڵی ئەو کەسە دەرکەوتووە کە داوای کردووە کە بە شێوەیەکی هەڕەمەکی لەسەر زەوی پاڵ بە ئامێرەکەوە دەنێت. کاتێک ئەم کوڕە هەستی بە ماندوێتی کردووە ئەو ئۆتۆمبێلەی کە گای پێ ئەبڕی بەجێی هێشت لە لایەکی باخەکەوە و ڕۆیشت تا پشوو بدات تۆپێک لە دەرەوە هات و بەر ئۆتۆمبێلەکە کەوت و دەستی کرد بە کارکردن و ڕۆیشتن لە ناو باخەکەدا و سەربەخۆ گژوگیاکەی ئەبڕی تا بەهۆی دیوارەکەوە وەستا. کامێرا نیشانی داوە چۆن ئەم فیلە شتە فڕێدراوەکانی سەر زەوی کۆئەکاتەوە و ئەیانخاتە تەنەکەی زبڵەوە. فیلەکە لوتی بەکارهێنا بە لێزانانە بۆ هەڵگرتنی شتەکان بە هاوکاری قاچی لە دیمەنێکی ناوازەدا. ئەم کوڕە ئەچێتە ناو فرۆشگایەکی خشڵەوە و وا خۆی دەرخست کە ئەیەوێ ملوانکەیەک بکڕێ و داوای لە خاوەنی فرۆشگاکە کرد کە ملوانکەیەکی پێ بدات نرخەکەی 500 دۆلار بێ تاکو بیپێوێ گەنجەکە ملوانکەکەی کردە ملی و ڕای کرد کاتێک گەیشتە دەرگاکە بینی داخراوە دوای ئەوە گەڕایەوە و ملوانکەکەی دایەوە دەستی خاوەن فرۆشگاکە بەڵام ئەمە لە تاوانەکەی کەم نەکردەوە چونکە خاوەن فرۆشگاکە بانگی پۆلیسی کردبوو دوای چەند ساتێک پۆلیس گەیشت کەلەپچەیان کرد و بردیان. کامێرا لەم ماڵەدا نیشانی ئەدا چۆن ئۆتۆمبیلێکی سوور دیواری ماڵەکە تێگەشکێنێ و کەوتە ناو مەلەوانگەکە و خاوەنەکەی دەرکەوت کە لە پشتەوەی بەدوایدا ڕایەکرد و هەوڵی ئەدا ڕایگرێ دەستەوەستا مایەوە و تەماشای ئۆتۆمبیلەکەی ئەکرد کاتێ مەلاکە ئەڵماس یەکێکە لە گرانبەهاترین بەرکە لەسەر زەوی بوونی هەیە کۆمەڵێک لە ئەڵماس لەوانەیە خاوەنەکەی ناچار بکات 100 ملیۆن دۆلار بدات ئەم خانمە هەوڵیدا پارچەیەک ئەڵماس بشارێتەوە و کاتێک خاوەنی فرۆشگاکە داوای لێکرد بیگەڕێنێتەوە وا خۆی دەرخست کە نەیبردووە دواتر دەستی کرد بە کۆکردنەوەی کەلوپەلەکانی تا شوێنەکە جێ بهێڵێ خاوەن فرۆشگاکە چوویە دەرەوە و دەرگاکەی داخست و ڕۆیشت بۆ ئەوەی پۆلیس بهێنێت. هەندێک لەو کەسانەی کاریان گەیاندنی داواکارییەکانە بە ڕێگایەکی ڕاست کارەکانیان ئەنجام نادەن هەتا ئەگەر بزانن ئەو شتانەی کە ئەیگەیەنن ئەگەری هەیە بە ئاسانی بشکێ ئەم گرتەیە پیاوێک نیشان ئەدا کە ئامێرێکی تەلەڤیزیۆن بە شێوەیەکی هەڕەمەکی کە لەوانەیە ببێتە هۆی شکانی فڕێت دەدات و لەوێ بەجێ ئەهێڵێت. کامێرای چاودێری لە ناو یەکێک لە کۆگاکانی چین هەندێک کەسی نیشان داوە کە یاری پۆکەر ئەکەن و کاتێ یەکێکیان ئەجوڵێ جزدانێکی بچووکی پارە لە گیرفانی ئەکەوێ لەناکاو دوو سەگ دەردەکەون کە لە کۆگاکە ئەچنە دەرەوە سەگە بچووکە ڕەشەکە جزدانەکەی بەدەمی هەڵگرت و ئەوێی بەجێهێشت بێ ئەوەی ئەم پیاوانە هەستی پێ بکەن. ئەم پیاوە ڕۆژێکی خراپی هەبووە چونکە شەپۆڵی ئاو پاڵی بە بەلەمەکەیەوە ناوە ئەوەش وای لێ کردووە بە مەلە بە شوێنیدا بڕوات تا بیگرێتەوە بەڵام ئەوەی زیاتر لە هەمووی سەرسامکەرە ئەوەیە کە پیاوەکە لە دیمەنەکاندا دەردەکەوێت کە زۆر بە خێرایی مەلە ئەکات. هێندەی خەڵک حەزیان لێیە گڵۆپی نایلۆن بتەقێنن کە دەنگێکی خۆشی لێوە دەردەچێ، ئەم فەرمانبەرە دەرکەوتووە کە ئەو گڵۆپانە ئەتەقێنێ بە پێکانی، لەناکاو هاوکارەکەی بازی دایە سەر نایلۆنەکە، بەڵام خلیسکاو بەم جۆرە کەوتە سەر زەوی. خاوەنی ئەم فرۆشگایە لە کالیفۆرنیا سەری سوڕما بە بینینی ورچێک کە ئەچێتە فرۆشگاکەیەوە، پیاوەکە هەوڵیدا بیکاتە دەرەوە، بەڵام ئاژەڵەکە هێرشی کردە سەری و ناچاری کرد ڕابکات، پاشان دەستی کرد بە گەڕان بەناو فرۆشگاکەیە تا هەندێک خواردنی بەدەست هێنا. ئۆتۆمبێلە نوێکان لە ئاوێنەی لاتەنیشتەوە کامێرای پێوەیە. بۆ دیاریکردنی بارودۆخ و چاودێریکردنی ئەو ڕووداوانەی کە لە دەوروبەری ڕوودەدەن، کامێرای ئەم ئۆتۆمبێلە نیشانی داوە چۆن ئەم ئافرەتە لە ئاوێنەکەی داوە کە کامێرای پێوەیە بەبێ هۆکار و بەردەوامی داوە بە ڕێگاکەی. ئەم پیاوە بە ڕێگای تایبەتی خۆی کات بەسەر ئەبات، بە زۆرێک دەرکەوتووە کە لەناو ئەو تۆپە گەورەدایە کە لەناو شەقامەکەدا خلۆرە بێتەوە و سەرنجی هەمووانی بۆ خۆی ڕاکێشابوو. هێندێک ئافرەت بیریان ئەچێ کە گەشەسەندنی تەکنەلۆژی ئێستا هەموو کارێکی دزیکردن ئاشکرا ئەکات، ئەوەی لەگەڵ ئەم ئافرەتە ڕوویدا کە ویستی بتڵێک بیرە ببات بێ ئەوەی پارەکەی بدات، بەڵام کاتێک بەرەو دەرگاکە بەڕێکەوت ئەو ئامێرەی لەسەر دەرگاکە دانرابوو دەنگێکی دەرکرد کە ئاماژە بوو بۆ ئەوەی کە ئافرەتەکە شتێکی بردووە و پارەکەی نەداوە، ئەو کاتە ناچار بوو ئەو بتڵە بۆ خاوەنی فرۆشگاکە بگەڕێنێتەوە. ئەم کرێکارانە تووشی شۆک بوون بەم میوانە نامۆیە کە چوویە ناو ئەو کۆگایە کە کاریان تێدا ئەکرد و یەکسەر ڕایان کرد. ئەم پیاوە یاری جادوویی کردووە و توانی وەرگری پارەکە کە دراوی ئەگۆڕیەوە بە هەڵەدا ببات 20 دۆلاری کرد بە 100 دۆلاری بە شێوەیەکی سەرنجڕاکێش ئەوەش وای لێکرد 2100 دۆلار ڕابکێشێت بەڵام کامێراکان ئاشکرایان کردووە. کامێرای چاودێری ئەم منداڵەی نیشانداوە لەسەر شەقام کە بەرمیلی تەنەکەی زبڵی پاڵ ئەنا، بایەکە زۆر بەهێز بوو کە وایەکرد سەری تەنەکەکە بکرێتەوە و بەسەری منداڵەکە بکەوێت چەند جارێک یەک لە دوای یەک، نەک تەنها ئەمە، ئەو بایە بەهێزە بۆ چەند جارێک تەنەکەی خۆڵەکەی ئەکەوان و منداڵە داماوەکەش لەگەڵیدا ئەکەوت، بەڵام ئەم بچکۆڵەیە کۆڵی نەدا و ڕەتی کردەوە ڕێگە بەو بایە بەهێزە بدات تەنەکە خۆڵەکەی لێ ببا. لە کاتێکدا ئەم دوو هاوڕێیە گرتەیەکی ڤیدیۆیان وێناگرت لە شەقامەکانی لەندەن، لە پشتیانەوە کچێکی گەنج دەرکەوت کە جانتا یەکێکیانی دزی و کردیە جانتاکەی خۆیەوە و ڕۆیشت. ئەوەی بەسەر ئەم سێ ئۆتۆمبێلە هاتووە لە یەکێک لە شەقامە هیندیەکان تا ئێستا کەس نەیتوانیوە ڕوونی بکاتەوە، بە زۆرێک دەرکەوتن وەک ئەوەی بەر بەربەستێکی خەیاڵی بکەون و لە ئاسماندا جوڵانەوە، لە کاتێکدا دوانیان بە شێوەیەکی سەرنجڕاکێش سەرەوژێر بوون، بەڵام ئەوی تر لە هەوادا بەرز بوویەوە و خەریک بوو سەراوژێر بێت. ئەم پیاوە کە لە هۆڵی بەهێزکردنی ماسولکە بوو، ئەم ڕاهێنانەی لەسەر ئامێری ڕاکێشانەکە کرد و لەناکاو پەتەکە بە شێوەیەکی سەیر لە دەستی دەرچوو. پیاوەکە کەوتە سەر زەوی لە کاتێکدا لە لوتکەی سەرسامیدا بوو لەوەی کە بەسەری هاتووە. ئەم ئافرەتە هەوڵی داوە داری جەژنی لەدایک بوون بگرێتەوە کە خەریک بوو بابی بە و کاتێک ئەم پیاوە زانی کە بە تەنها پێی ناکرێ لە ئۆتۆمبیلەکەی دابەزی و ویستی هاوکاری بکات بەڵام بیری چوو ئۆتۆمبیلەکەی ڕاگرێ با بەرەو دواوە پاڵی پێوە نا بەڵام خۆشبەختانە ئەوە نەبووە هۆی زیان گەیاندن بە ئۆتۆمبیلەکە و توانی لە کاتی گونجاودا پێی بگاتەوە. کاتێک بیرەکەیتەوە دزی لە ماڵێک بکەی دیوارێکی پارێزراوی زۆر باشی هەیە تووشی کێشە ئەبی وەک ئەوەی بەسەر ئەم دزە هاتووە کە بە هەڵباسراوی مایەوە لەسەر ئەو سەرە تیژ و بەهێزانەی کە لەسەر دیوارەکە دانرابوون. ئەم پیاوە ویستی بەلەمەکەی بگرێتەوە کە بەرەو دواوە گەڕایەوە بەڵام هێزەکەی بەس نەبوو و بەلەمەکە لەگەڵ خۆی ڕاکێشا و ئەخلیسکا لەسەر زەوییەکە. ئەم پۆلیسە سەرسام بوو بەو میوزیکەی گوێی لێ بوو کاتێک چاوەڕێ بوو دەرگای بەرزکەرەوەی کارەبایی بکرێتەوە و ئەم سەما جوانەی کردووە. ئەم کچە گەنجە دەرگای دەرچوونی ڕاستەقینەی نەدۆزیەوە لەم دەرگا شوشە ڕوونەدا و بەسەری بە شوشەکە کەوتووە بەو جۆرە. ئەم پیاوە زانی ئەم ئۆتۆمبیلە کە لێی نزیکە بێتەوە دزی تێدایە و ئەیەوێ دزی لێ بکا بەرەو دواوە ڕای کرد و لەو کاتەدا ئۆتۆمبیلەکەش بەرەو دواوە گەڕایەوە تا بیگرێتەوە پاشان پیاوەکە گەڕایەوە و بە ئاڕاستەی پێچەوانە ڕایکرد و بەم جۆرە مایەوە تا ئەو ئۆتۆمبێلە ئەوێی جێهێشت. کاتێ ئەم کچە زانی کە ئەم پیاوەی لە وێستگەی شەمەندەفەر وەستاوە و چووەتە ناو خەیاڵەوە و لە دنیایەکی تردایە، لە دوای ڕۆشت و هێندێک جوڵەی سەیری کرد، بەڵام نەیزانی کامێرا چاودێری ئەکا. بۆ ئامێری ڕاکردن وا ئەخوازرێ خاوەنەکەی دیقەت بدا و ئاگای لە خۆی بێت تا هاوسەنگی لەدەست نەدات و نەکەوێ، بەڵام ئەم وەرزشکارە ویستی challenge ێک بکات کە خۆی دەبینێتەوە لە داکەندنی قەمیسەکەی کاتێک لەسەر ئامێرەکەیە و بەم جۆرە لەسەر زەوی کەوت. ئەم پیاوە ئەم فێڵە سەرنجڕاکێشەی کرد تا هاوڕێکەی بترسێنێ و هەر بەڕاستی توانی وا بکات. بەم جۆرەش گەشتینە کۆتایی ڤیدیۆکەمان زۆر زۆر سپاستان دەکەم کە تا ئێستا بینەری ڤیدیۆکە بوون گەر ڤیدیۆکەتان بەدڵ بووەوە هەرێستا ڵایکی ڤیدیۆکەمان بۆ بکە و share ی بکە لەگەڵ هاوڕێکانتدا وە لە بیریشتان نەچێت بۆ بینینی بابەتی ناوازە لە کەناڵەکەمان ئەوا هەرێستا subscribe ی کەناڵەکەمان بکەن و زەنگۆڵەی تەنیشتی subscribe ەکەش چاڵاک بکەن و هەر ڕەخنەیەک یاخود پێشنیارێکتان بۆ کەناڵەکەمان هەیە ئەوا لە comment ی ئەم ڤیدیۆدا بۆمانی بنووسە و دووبارە سوپاستان دەکەم بۆ تەمەشاکردنی ڤیدیۆکە تا ڤیدیۆیەکی تر و تا کاتێکی تر هەر شاد و بەختەوەر بن و خواتان لەگەڵ بێت و ئامانەتی خودا بن.